سلااوان لەبێت بینێرانی زاری کرمانجی ئەم دوو پێشمەرگەیە لە شاری هەولێرەوە بەڕێکەوتون بە پێیان بۆ ئەوەی سەردانی بارزان بکەن سەرگۆڕی بارزانین و کاکە ئیدریس. ئێستا ئەوان لە نزیک کۆڕێن بە پێ دەڕۆن بۆ بارزان بزانم لە کێوە ئەوان بەڕێکەوتون و بەو سەرمایە کە چۆن بوو بڕیاریاندا کا بستنە بارزان. سلااوان لەبێت سەرچۆن بوو بڕیارتان سەرچاوەگەرێکی بخێر دەستپێکت خێرات ناوتکن ئەم یا هەولێرێ دەستپێکردن هەولێرێ ئەم ڕێکردن و هەر مەسۆزێک هەبوو سۆزامای بۆ ئەم بچن سەر گۆرە ڕەحمەتیە نەرمەڵە مستەفا ئەمی دبینیش قورباوێکی گەورە جێکی مقەدەسە جێ ڕێزەیە و ئەم سەر ڕێبازاوی فێر بوو ji zarokتî heta wekû ev ro لەبەر ئەوگێ ئەم دبینن هەر کرد سەرمە بۆ ئەم سەر وێ ڕێبازێ هەر بەردەوام بن و هەر بەردەوام بن و ئیشەڵڵا ئەم چکێ ماسیە ناکەینێ ئەم دچن دیساژی مێسۆزا خۆ تەجدید بکەن ji هەولێرێ حتا بەرزان لەکێوە بەڕێکەوتون و چەندی پێچێ بە ئەوەی خۆتان دەستپێکی خێراتنەوەن گۆ دەکەن برام لە هەولێر هاتنەوە بۆ هەولێر حتا بەرومەزار نەمران شەڵا ڕۆژە یان سەبتێ یان ڕۆژە خوتبێ دەگەنەوێن دەری وەکو سەرما وەکو جەمەد باران بی سەرما بی چی بێ هەرلومان فەرق ناکی ئەمە پێشمەرگی کورد و کوردستانن و خولمان زەرە لۆ خونی زەر تشتێک تەسیری لێ ناکەیت. بە شەوان ئەگەر لەسەر مزگەوتەکە بێ لەوەی دەخەون ئەو ناوچەنی پارتی دەخەون وەکو کەلوپەلان خواردن ئەوانە لە دوکان لەسەریان هەر تشتی لۆ خۆ دەکرن. سەرسەرم سەرچاوم برام بەلەک مەمنون.